الحمد لله رب العالمين، له الحمد الحسن والثناء الجميل، يقول الحق وهو يهدي السبيل، وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين، وأشهد أن محمدا عبد الله ورسوله. اللهم صل على محمد الأمين وعلى آله وصحابته والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تدع فينا شقيا ولا محروما. اللهم إنا آمنا فارزقنا الاستقامة، اللهم إنا آمنا فارزقنا الاستقامة. لە خزمەت ئەم برا بەڕێزانە، برا خۆشەویستانە لە ماڵی بەڕێز مامۆستا داود، خوای گەورە خێری بنووسێت، دەرفەتی پێماندا کە کەلیمەمان هەبێ بۆ ئەم گەنجە خۆشەویستانە. منش حەزم لێ بوو بەڕاستی ئاەتێک تەفسیر کەین کە لە سوڕەتی ئەلبەقەڕەیە، یەک ئاەتە، بە ئومێدەوە ئینشاءاللە هەمومان سوودی لێ ببینین، چونکە ئەم ئاەتە هەروەکو ئیمامی سعدی عبدالرحمن بن ناصر السعدی رحمه الله دەفەرمێ خوای پەروەردگار چوار شتی وەصف کردووە و باس کردە لەم ئاەتە، هەم مبەشر و هەم مبەشەر، و هەروەها سێیەمیان المبشر به، چوارەم سبب البشارة الموصلة إلى البشارة. هەر چواری باس کراوە، دین باسی یەکەین ئینشاءاللە و ڕاڤەیەکەین و تەفسیرێکەین و تعلیقی لەسەرە دەین ئینشاءاللە. ئاەتەکەش خوای پەروەردگارە فەرمێ وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. خوای پەروەردگارە فەرمێ وەبەشر، کەواتە لێرە بۆمان دەرکەوت مبەشر کێیە لێرە؟ محمد صلى الله عليه وسلم، یان الذي يقوم مقام الدعوة، یان ئەو کەسەی کەوا لە مەقامی دعوەیە دەبێت دائیمە مبەشر بێت، مزگێنی بدا بە خەڵک، چونکە ئەسالیبی تەرغیب و تەرهیب لە قورئانا زۆرە و مامۆستایانیش دەبێ ئوسلوبی تەرغیب و تەرهیب بەکاربێنن. پێشەم ئاەتە خوای تەعالا ئوسلوبی تەرهیبی بەکارهێنا، باسی بێباوەڕان ئەکات، ئەوانەی کە ئیمانیان بە قورئان نییە. دوایە فەرمی وبشر الذین آمنوا، ئەوجا مژدە دەنە ئەو کەسانی کەوا آمنوا، مزگێنیان پێ بدەن، الذین آمنوا بقلوبهم وعملوا الصالحات بجوارحهم، مزگێنیان پێ بدە بە ئیمانداران، بە باوەڕداران. کام باوەڕدارانەی؟ کەوا الذین آمنوا، الذين آمنوا يعني الذين وحدوا الله، الذين وحدوا الله. کەواتە ئێستا مبەشر پێغەمبەری خوا بوو صلی الله عليه وسلم، مبەشرش المؤمنون الذين آمنوا، ئەو کەسانی کەوا ئیمانیان هەیە و عەمەلی صالحیان هەیە. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات. کەواتە ئەوەی کە دەتگەیەنێ بە بەهەشت ئیمان و عەمەلی صالحە. ئیمان بە تەنها کیفایەت نییە، بەڵکو پێویستەکە بە جەوارحت عەمەلی صالحت هەبێ. خوای تەعالا فەرمێ ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. لە ئاەتەکەی تر دەفەرمێ جزاء بما كنتم تعملون، باسی عەمەلەکە. کەواتە ئیمان و عەمەلی صالح ئەم دوانە ئەتگەێنێتە بەهەشتی پانی و بەرینی خوای پەروەردگار. ئەگەر عەمەلی صالحت نەبێ، ئیمانێکی ڕاست و دروستت نەبێ، کام ئیمانە؟ خوای تعالی فەرمێ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. ئەو ئیمانەمان لێداوە کە ئیمانی پێغەمبەری خوا صلی الله علیه و سەحابە، ئەو ئیمانەیە کە ئەتگەیەنێ بە بەهەشتی خوای تعالی. الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات، بەهەشتیان بۆ هەیە. جنات تجري من تحتها الأنهار، بەهەشتانێک کەوا لە ژێریا ڕووبارەکانی بەهەشت، لە ژێر قەسر و قسوور و بەهەشتەکەی خوای پەروەردگار وەکو نەهر ڕێکات. ئەوجا ئەنهاری بەهەشت زۆرە. خوای تەعالا فەرمێ نەهری وا هەیە من لەبەن خاڵس، لە شیرە، هەمانە لە هەنگوینە، هەمانە لە ئاوی ساف و سازگار و خۆش شرین. ئەم هەموو سەرچاوەیە بۆ کێ؟ بۆ ئەو کەسانی کەوا ئیمانیان هەیە و عەمەلی صالحیان هەیە. جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل. کاتێک ئیمانداران کە چوونە ناو بەهەشتەوە لە ناز و نیعمەتیان خوارد، ئەو هەموو میوە و ئەو هەموو ناز و نیعمەتی ناو بەهەشت کە ئەبینن، کاتێک ئەبینن قالوا هذا الذي رزقنا من قبل، من قبل يعني في الدنيا. ئەزانی ئەم بەرهەمەی ناو بەهەشت بۆ نمونە ترێیە، پرتەقاڵە، سێوە، لە دنیای هەمان شکل بوو. هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها، هەر لەوەی دنیا ئەچێت، بەڵام لە چیا مختلفە؟ یعنی لە ڕەسما لە شکڵا یەکە، بەڵام لە تەعم، لە تەعم و لە تام و لە مەذاقا، لە لەزەتایە مختلفە و جیاوازە، مختلفە. وأتوا به متشابها. ئەوجا خواردنی بەهەشت، یعنی میوەی بەهەشت، کە تۆ سێوێک ڕابکێشی بیخۆیت، سێمە لە دنیا کە سێوێک بێنین پرتەقاڵێک هەر و تامەیە، لێرە بیخۆ، لە کەرکوک بیخۆ، لە هەولێر بیخۆ، هەر یەک تامە. بەڵام لە بەهەشتا وا نییە. سێوێکت ڕاکێشا خواردت تامێکەدا، سێوی دووەم یەکسەر دروستە بێتەوە، لە حەدیث هاتووە یەکسەر دێتەوە جێی. کە دروست بۆەوە ئەوەیان ڕاکێشی تام ئەوەی یەکەم نادات، ئەمەت ڕاکێشا سێوی سێیەم هاتە جێی تام ئەوەی دووەم و یەکەم نادات. سێو نیعمەتە بۆ ئەوەی و ئیماندارە دائیمە لە نیعمەتی خوای پەروەردگارا بێت، چونکە ئینسان ئەگەر لە ناو نیعمەتێکا بێ بێزارە بێت. ئێستا تۆ ئەگەر لە مەجلسە پرتەقاڵ دانن ڕەنگە دانێ دوان بێزار بیت، تەواو ئەڵێ ناتوانم بیخۆم. بەڵام لە بەهەشتا وا نییە. قلێک ڕاکشی پرتەقاڵێک لە شکڵا پرتەقاڵە کە تامێکەی تامێ جیاوازی هەیە، قلێتر دێنی ئەمەی دووەم تام ئەوەی یەکەم نادا، قلێ دێنی تام ئەوەی یەکەم و دووەم نادا، قلێ دێنی تام ئەوەی یەکەم و دووەم، یعنی سبحان الله لەم نیعمەتە. وأتوا به متشابها، یعنی بەهەشت ئەگە بگەڕێنەوە بۆ فرموودەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، یعنی نیعمەتی زۆر تێدایە. یعنی بۆ نمونە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی ئینسانی وایە لە بەهەشتا تەمەنای مناڵەکات، دەفەرمێ حمله ووضعه وسنه في ساعة. ئەم ئافرەتە زیگیە بێت لە یەک سەعاتە هەڵێگرێت، لە یەک سەعاتە دایانات، لە یەک سەعاتە تەمەنی گەورا بێ بێتە 33 ساڵ، چونکە تەمەنی ئەهلی بەهەشت 33 ساڵە. بۆ مادەم اشتیهایەکە حەزی لێتی خوای گەورە ڕێگای پێداوە. شێخ ئەلبانی ئەم حەدیسە تەسیحەکە. یعنی بەهەشت نیعمەتی خوای پەروەردگارە، بۆیە هەوڵی بۆ بدەین. گاڵتە نییە ئەڵێ وبشر الذین آمنوا جنات تجري من تحت الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها. ئەمە نیعمەتێک، نیعمەتێکی تر ولهم فيها أزواج مطهرة. لە بەهەشتا ئەو خێزانەی کەوا بۆت ئامادەکراوە پاکن لە هەموو ڕوویەکەوە، هەم حسیەن هەم مەعنەویەنش. حسیەن ئافرەتانی بەهەشت نە پیسی نە میز، نە تووشی حەیض دێن، نە تووشی نیفاس دێن، نە چڵم، نە بەڵغەم، نە تف، ئەمانە نییە لە بەهەشتایە. ئەزواج مطهرە. ئەوە یەکێکە لە نیعمەتەکانی خوای تعالی. ئەمە حسیەن، مەعنەویەنش ئەم ئافرەتە زمان خراپ نییە، ئەخلاق ناشرین نییە، بەڵکو لە هەموو ڕوویەکەوە کامڵە و ئەخلاقشی جوانە. ڕەنگە لە دنیا ئافرەتی وابێ زۆر جوان بێت، بەڵام پیاوی وایە ناڵێنێ بەدەسە و خێزانی بۆ ڕەوشتی ناشرینە. با لە ڕوویەکەوە جوان بێ، بەڵام کە ئەخلاقەکەی ناشرین بوو ئەو تامەی نامێنێ، بەڕاستی ئەو نیعمەتە لە دەسە دەیت. بەڵام لە بەهەشتا نا، ئەزواج مطهرە، حسیەن مەعنەویەن ئەو ئافرەتە لە هەموو ڕوویەکەوە پاک. کەواتە ئەمەش نیعمەتێکی ترە بەڕاستی. فەرمووی ولهم فيها أزواج مطهرة، و لەوەش خۆشتر وهم فيها خالدون. لەو ناز و نیعمەتەی کە خوای گەورە ئیشارەتی بۆ کرد لە بەهەشتا، فەرمووی وهم فيها خالدون، یعنی تۆ بە هەمیشەیی لەناو ئەو ناز و نیعمەتە بیت، چونکە لە بەهەشتا بەهەشت قەت کۆتایی نایەت ناز و نیعمەتی خوای تعالی. عقیدەی ئەهلی سوننە و جەماعە ئەوەیە أن الجنة والنار موجودتان لا يفنيان، قەت کۆتایی پێ نایەت و لە ناو ناچێت، دائیمە تۆ لە نیعمەتای. وهم فيها خالدون أبد الآبدين، تۆ هەر لە نیعمەتی خوای پەروەردگارایت. یعنی لە حەدیسا هاتووە ئەڵێ پیاوی وا هەیە 70 ساڵ لە نیعمەتایە، لە ناز و نیعمەتی بەهەشت لەگەڵ حۆریایە، لە دوای 70 ساڵ ئاوڕێکە داتە ئەو لاوە ئافرەتێکە بینێ زۆر لەمانی تر جوانترە، پێی دەڵێ تۆ کێیت؟ ئەوش دەڵێ ئەنە المەزید، من مەزیدم. ئا خوای تعالی فەرمێ لهم فيها ما يشاءون فيها ولدينا مزيد. ولدينا مزيد دوو تەفسیری هەیە، تەفسیرێکی ڕؤية الله سبحانه وتعالى، تەفسیرێکی ئەو ئافرەتەیە کە لە دوای 70 ساڵ تۆ لە ناز و نیعمەتای ئەمەندە خۆشە بەرناکەیتە ئەم لاولاوە. ئەوە بەهەشتی خوای پەروەردگارە. ئەم مزگێنیە زۆر بەڕاستی دڵی موسڵمان خۆش دەکات، دڵی باوەڕدار. خالدین فیها، تۆ لە دنیای ئەگەر شوێنەکەت چەندێ خۆش بێت، بڵێن وەڵا ئەم فندقە بۆ تۆ سێ ڕۆژ تایە بمێنەوە، کامل مواصفاتە، بەڵام دوای سێ ڕۆژەکە بێ بەجێی بێڵیت، ئیتر ئەو خۆشیە نامێنێ دوای سێ ڕۆژەکە. بەڵام لە بەهەشتا نا، ئەو بەهەشتی خوای تەعالا بۆ کێیە؟ بۆ تۆیە. تەواو، ئیتر تۆ هەر لەو ناز و نیعمەتەیە بیت. کەواتە لێرە مبەشری تیا بوو کە پێغەمبەری خۆیە صلی الله علیه وسلم، و مبەشەرشی تیا بوو کە باوەڕدارانە، و المبشر به چییە؟ الجنة، بەهەشتەکەی خوای پەروەردگارە. و هۆکارەکەش چی بوو؟ هۆکاری بشارەتەکە الإيمان والعمل الصالح. کەواتە ئیمان و عەمەلی صالح دەمانگەیەنێ بە بەهەشتی خوا و لەو نیعمەتە بۆی لە دەستمان دەچێت. داواکەم لە خوای پەروەردگار بە ناوە جوانەکانی و سیفاتە بەرزەکانی ڕەحمان لێکا، بەختەوەری دنیا و قیامەتمان کە و ئەخیری هەموو لایەکمان خێر کا. الحمد لله رب العالمين، صلى الله وسلم على رسوله الأمين وعلى آله وصحابته أجمعين. بارك الله فيكم.